من ئەو کەسەم هەموو ڕۆژێ هەیژین هایژین من ئەو کەسەم هەموو ڕۆژێ هەیژین هایژین ژیانی ئەمڕۆ مەفرۆشم بۆ کڕینی نانی سبەی کاک بەڵێن ژیان. کاک بەڵێن گیان هیلاکیەکی زۆر بەس دەنگتەوە دیارە ئی ئەوەیە کە لە ڕێگاوە هاتووی لەگەڵ ئەوەشا یانی تەمرینێکی زۆرە پێویستە بۆ دەنگت ئەوە ڕێی خۆم وەکو شخصی حتمما ڕێی مامۆسایانیش حەزەکەم ئەوانیش ڕێی خۆیان لەسەر بدەن من لای منەوە پێویستە بەوەیە کە زیاتر ئینتیمام بە دەنگی خۆت بدەیت مامۆستا میکایل جەنابی شەترەنگ. وەڵای منیش هەر پێم وایە یانی تۆزێک داوای لێبوردن ئەکەین کاک بەڵێن هیوادارین بۆ جارێکی تر خۆت باشتر ئامادە بکەیت بەخێر بێی. بژی نەرمت وەکو ساڵی خۆرەتاو بەسەر شان و قۆڵی سپی پەرش و خاو ئاوازی خۆش نەغمەی شیرین لە دەنگدا ورشەی سەرنج لە ناو چاوێکی مەنگدا. محمد من گەلەک ڤیاز تەقەبیل کم ڕاستی دەنگی تە خام گەلەک خۆشە بەس ڕاستی وەکو تۆن و ئیقاع گەلەک گەلەک زەحمەتە دەبێت گەلەک گەلەک خۆمان دیکی حتا دوێ بگری ئە من من ئەم زانم گەلەک 20 سادێ ئەن سه سادێ دن بۆ هەندێ کەیک بترس وەکی تێت ئەم حسب ناکەن ئەبەت دەخوازە لێبورینی ئەشتت کن بەس مامۆستا بەلکی تەقەبیل کن وەڵڵاهی. وەڵاهی هێشتن دەیوێ هێشتن. چاوەکەم چاوی ڕەشی تۆ ئافەتی گیانی منە گیانەکەم بەرژەنگی تیژت لێم گەڕێم وەک دوژمنە شێری دەستی سەری ئاڵا یە برۆ ڕاکشاوەکەت شێری دەستی شێری ئاڵا یە برۆ ڕاکشاوەکەت. قوربانت بم بقوربان ئەزیزەکەم زۆر مەمنون سپاس بەس لەبەر خۆش و لەبەر هەمووی پێویستت بە تەمرینێکی زۆرترە بە تایبەت لەگەڵ مۆسیقای لەگەڵ مۆسیقای بیرت نەچێ زۆر مەمنونین کە تەشریفت هێنا. هاتنی تۆ بەسە. زۆر سپاس. بەرە بەرە زۆر سپاس فێر. ئیشەڵا بۆ بەخێر بێی پرۆگرامێکی دیکە. سەرچاومان. بەخێر بێیت وەرە لای من ئەم جلە جوانانە بەخێر بێیت. سپاست دەکەم. لە کوێوە هاتووی؟ من لە شاری سنە ڕۆژهەڵات. زۆر بەخێر بێی سڵاو بۆ سنە سنەی ئازیز پڕە لە هونەرمەندی جوان. ئەم جلە بەڕێزی جوانانە. ئەزیزی مەمنون. چۆن بووی؟ وەڵا زۆر زۆر بە ئیسترس بووم یانی هەر گۆرانیکەیشم لەبیر کرد مشکلە نییە بەس وەکو فێربوونێ بوو بۆ جارێکی تر. دڵت خۆش نییە زۆر؟ وەڵایی مشکلە نییە زۆر ئاسایە. دەرنەچووی. نا جارێ تر.